روژانی رابرجو هەندێک بەتحاڵی بوون لەسەر مەسلەی زەویزاری جوتیاران لە ڕاستیدا هەبوو قسە باسمان لە بارەوە کرد. ئێمە بە پێی ئەو یاسا و ڕێسایانەی کە داکۆکی لە مافی خاوەنە ڕەسەنەکانی زەویزارەکانەکە قسەمان کرد و هەموو لاتەکیدمان کرد لەوەی کە بە هیچ جۆرێک ئەو ناحەکانە قبول ناکرێ و لە هەمان کاتدا ئەم بەڕێزانێش لە ڕاستیدا پشتیوانی تێڕوانینەکانی ئێمەیان کرد و مامۆستا عزیزیش وەکو نوێنەری دیالە لە پەرلەمانی عێراق دیارە وەزیری زراعی بینیوە و لایەنە پەیوەندیدارەکانی بینیوە هەمووان تاکید لەسەر ئەوە کراوە کە جۆرێک لە بەتحاڵی بوون هەبووە و هیچ ئیشکالێک هیچ زوڵمێک دەستدرێژیەک لەسەر زەویزاری هیچ جۆرە هیچ جوتیارێک قبول ناکەین بە کورد و بە عەرەبیشەوە بەڕاستی.